مانای خۆی گەورە و میهرەبان سڵاو و ڕێز بۆ ئێوەی بەڕێز بەو کەسێکی گوێ لەم ڤیدۆ ئەگرێت، گوێ لەم ڤیدۆانە ئەگرێ. من زۆر بە سادەیی بەڕاستی تەفسیرێکم یەکەم شت بۆی خۆم بەڕاستی ئیسفادەی لێ بکەم. هەمیش ئەگەر کەسێک ئیسفادەی لێ بکە بەڕاستی قورئان بەرەکەتە، قورئان خۆراکی ڕۆحە و هەروەها لەم دنیا و لەو دنیا بەڕاستی دەرگای خێرت لێ کاتە ئینشاءەڵڵا. خوای گەورە فەرمێ ئین تەدعوهم لا یەسمەعونە دوعاءکم، ئەگەر ئێوە ئی کافران داوا لە کەسێ بکەن، داوا لە پیاوچاچێ بکەن، داوا لە پێغەمەرێ بکەن عەلەیهی سەڵات و سەلام، و هەروەها داوا لە هەر کەسێ بکەن کە غەیری خوا کە شتێکتان بۆ بکە، لا یەسمەعونە دوعاءکم، بێگومان نایبیستێت. ئەمە بەڵگەی لەسەروی کە مردوو دەنگی ئێمە نابیستێ. وەلەو سەمیعوو، خۆ ئەگەر جوێشی لێبێ مەستەجاب و لەکم ناتوانێت جوابتان باتەوە، ناتوانێت داواکارەکانتان بۆ جێبەجێ بکە. بەڕاستی ئانی ئاەتێکی زۆر ڕوونە لەوەی کە تەنها پەرۆردگا پەرستین، تەنها داوا لەو بکەین، داوا لە کەسێکی تر نەکەین بێگومان. و یەومە القیامەتە، و هەر جگە لەوەش لە ڕۆژی قیامەتە یەکفڕوونە ئەوانەی کە داوایان لێکراوە، ئەوانە بە کافردان کە داواکارن. یەکفڕوونە بشەڕیکم ولا ينبئكم مثل خبير. وخواي قورا باشترين ولامتان اياتوا وكبلا بيتان راقينيك او براستي راقيشي حاليا براستي اشتيشي نار روايك درباري خواي پروردگار ايكن كا كومالا كس اكن استي پروردگار او داواي لي اكن بو اوي ولامتان بانو بيه قمان لروشي قيامتا هموي دركوك اوان چون بواني كا داواين لك راوا چۆن کافرە بن ئەبن بە دوژمنی یەک. دوای خۆی گەورە فەرمێ یا ئیوهن ناسو، ئەی هەموو خەڵچینە، بە تێک ڕاباسەکە، ئەنتم فقراء إلی الله، بەڕاستی ئێمە فەقیرین دەرباری پەروەردگار، بەڕاستی ئێمە پێویستمان بە پەروەردگارە لە هەموو لحظەیەکە، لە کاتی خۆشی بێت چ لە کاتی ناخۆشی بێت، لە کاتی ئیسراحەت و تێری بێ یاخود لە کاتی برسێتی و مینەتا بێ، بێگومان هەمومان پێویستمان بە پەروەردگارە. والله هو الغنی والحمید، بێگومان پەروەردگار زۆر زۆر دەوڵەمەنە و هەروەها زۆر زۆر سپاس کراوە. ئیەشا یوز هەبکم وەیەتی بخەڵقی جەدید، ئەگەر پەروەردگار بیویستایە ئێوەی لابرد کەسێکی تر یا کۆمەڵێکی تریان یاخود کەسانێکی تازەی ئێهێنا لە جێی ئێوە، بێگومان ئەبێ سپاسی پەروەردگار کەین. وەما زالیکە عەلە اللهی بێعەزیز، بێگومان ئەمە لەسەر پەروەردگار قورس نییە، بێگومان ئەمە ئاسانە، بێگومان پەروەردگار هەرچێکی بیەوە ئەیکا، چۆن ئادەمی لە هیچەوە دروست کرد بەبێ باوکو دایک، هەروە عیسا عەلەیهی سەلامی بەبێ باوک دروست کرد، و هەروەها جگەلەوە ئەو کەسانیشی کە با بڵێن بێئومێدن لە شتێک، بۆ نمونە چاوەڕی شتێکەکەن، بۆ نمونە ژن و مێردێکە، بۆ نمونە چەند ساڵە زەواجیان کردووە لە ڕێی عیلمیەوە، لە ڕێی دکتۆرەوە. بێگومان هەمووی ئیسەلمێنێکە ئەمە بە هیچ شێوێ مناڵی نابێ، بێگومان خوای گەورە وما ذلك على الله بعزيز، بيغمان اما لسر پروردگار قرزنية، بيغمان اگر پروردگار بيبت منالي بي ابخشت، و هر وها اوشي كتمني زور زورا ما ويشي زورا زواجي نكردو، ما ويشي زورا حول ادابوي بيداوستشي بوجه بجبه كا باقل مروف ياخد باقل علم باقل مروف كا اما قرصة حتمية امپوسيبلا بێگومان ناکرێت نابێ، بەڵام لای پەروردگار زۆر ئاسانە. وەما زالیکە عەلە اللهی بێعەزیز. دوایەوە ئەفەرمێ وەلا تەزیرو وازیرەت و وزرە ئوخرا، کەس گوناحی کەس هەڵناگرێ لە ڕۆژی قیامەتا، کەس گوناحی کەس هەڵناگرێ. و ئین تەدعو مثقەلەن، و ئەگەر داوا بکرێ کە هیچێک کە بۆ نمونە گوناحی زۆرە، ئیلا حیمالیها بۆی هەڵبگیرێت، لا یەحمیلو منه شەیئا، بێگومان هیچ کەس ناتوانێت ئەو قورسایی لەسەرشان کەم کاتەوە. بۆ نمونە چێ خۆشەویستترین کەستە؟ خێزانتە، دایکتە، باوکتە، براتە، خوشکتە، مناڵتە، کچتە. بێگومان کەس یانی لەو ڕۆژە فری کەس ناکەوێت. خۆ ئەگەر باوکت بێت بڵێ چاکەیەکم بەرێ، ئەڵێ لەو لە ژیانی ڕۆژان یان لە ڕژیانی سەرزەویە من باوکی ئێوە بم، خزمەتی ئێوەم کردووە، یان دایک بە هەمان شێوە، بەڵام لەمڕۆ من ناتوانم هیچ چاکەیەکتان بەمێ، و هەروەها نایشتوانم ئەو قورسایی کە لەسەر شانتانە بۆتان سوو بکەم.
ولو كان ذا قربى أجر زور زور قريب نزيجش به إنما تنزل الذين يخشون ربهم بالغيب بيجمان تو بترسين أو كسيكا لبروردگاري أترسي لغيبة بنهاني وأقيموا الصلاة وهروها نيوجيش أكاد ومن تزكى فإنما يتزكى لنفسي هركزك خوي باغرا قري هركز عملي صالح كان نيوش كات سنتي برورد سنتي پیغمبر صلى الله عليه وسلم جيبا جيكا فرماني پروردگار جيبا جيكا فرماني پیغمبر صلى الله عليه وسلم جيبا جيكا سنتي او جيبا جيكا شي او فرمويتي جيبا جيكا شي نهي ليك دو نهي ليبكات والى الله مصير بيغمان او پروردگار همو قرانو يك من بولاي پروردگارا وهر وها همو ايشك من بولاي پروردگارا والى الله ترجع الامور والى الله مصير يقومان تو أبي حمول لحظاتك لتشاكا بسر بلي أقل قصيك قصي باش بي أقل عملك كرت عملي باش بي ريزي دايكو باو كرت بقربون منا وهروها كلمة حق بلي وهروها ذكر ويادي پروردگار بك وهروها داولي خوش بون ك استغفر الله زور بك يعني أمانا هموي چيا تسكي نفسك يقومان أبي فريخو ممكن شكا قرانوان بولاي پروردگارا أما آياتي دوان چارده حتاکو هجده بوله سورتی فاطر.